کەرەسە بیناسازیەکان بە تایبەت چیمەنتۆ خواست لە سەری زیادی کردووە. بۆیە بڕی 5000 دینار بۆ هەر تۆنێک چۆتە سەر و بەردەوامیش لە بەرزبوونەوەدایە. خاوەنی کۆمپانیەکانیش نایشارنەوە هەر لێدوانێک پەیوەندی بە ئاشتەوایی سیاسی و باشبوونی دۆخی ئابوری خەڵکەوە بێ. ئەوە یەکسەر نرخەکان ڕوو لە هەڵکشان دەکەن. لە ساتی دروستبوونی ئەم حکوومەت تازەکە پێگاتووە جوڵێکی بەسیت لە کەرەسە بیناسازیەکانە دروست بووە. مەسەڵەن جوڵەکە چێ لە ئاستی نرخە، نرخ بەشێك کەمێک زیای کردووە. ئەو چلە لم، چلە چاو، چلە چیمەنتۆ. بە تایبەتی مەسەڵەن ئەو چیمەنتۆ وشکانێکی مەسەڵەن بەرهەمی ناوخۆیە، ئەتوانم بڵێم لە فترەی ئەم یەک دوو مانگە 3 دۆلار تا 4 دۆلار گران بووە. نرخی تۆنێک چیمەنتۆ لە 43 دۆلاری ئەمریکییەوە بووە بە 47 دۆلار. ئەوەش بەلای هاوڵاتیان جێگەی نیگەرانیە. یەکێتی بەڵەندەرانیش بە پێویستی دەزانێت حکوومەت چاودێری نرخ بکا تا لەگەڵ بار و گوزەرانی خەڵکی بگونجێ. بە جوانی لێی ورد ببینەوە بەرەو تەوەجوهی بازاری ئازاد دەڕوات. لە بازاری ئازادا تۆ سەعرەکان ناتوانی بە تەواوی تەهدیدی بکەیت، بەڵام حکوومەت دەتوانێت ڕەقابەی هەبێت لەسەر سەعرەکان. یعنی ئەمە مەعنای ئەوە نییە هەچ کەسێک بە ئارزوی خۆی کەلوپەل و کەرستەکانی بفرۆشێت بە سەعرێکی بەرزتر. حکوومەت دەتوانێت کاریگەری هەبێت چاودێری بکات، چاودێری سەعرەکان بکات کە سەعرەکان بە شێوەیەکی وانەبێت کە لەگەڵ خواست و پێداویستیەکانی خەڵکیدا نەگونجێت. نرخی چیمەنتۆی ناوخۆیی بە تەنها ڕووی لە هەڵکشان نەکردووە، بەڵکو ئەوە تا چە و لم و شیشیش بە هەمان شێوە. نرخەکانیان جێگیر نییە و هەر ڕۆژە و نرخێکیان هەیە. هاوڵاتیانیش داوا دەکەن نرخ زیاد نەکرێ. دیار جەمال، کوردستان 24، سلێمانی.